ئەمانشمان ئەوە بوو کە چالاکیەکان لە سەرشقان بەردەوام بن ئەگەر لە ئێستادا لە هۆڵەدا خراوەکاندا بۆی ئەم بارودۆخ و نەخۆشی ئێستا کە بڵاوە هۆیەوە بۆ خۆپارێزی لەو نەخۆشیش ئەسمان کرد چالاکیەکان لە سەرشقان بەردەوام بن هەروەکو چۆن شانۆ لە سەرشقان بەردەوام بیرمان لەوە کردو کە مۆسیقاش لە سەرشقان بەردەوام بێت کە هونەرمەندانی سەرشقان بواری میوزیکیش بەردەوام بن بۆیە گروپێک لە گەنجانی هەڵەبجە هونەرمەندانی بواری میوزیک هاتوون و ئێمەش پێشنیاری ئەویان کرد لە سەرشقان ئەم کارە بکەن و ئێستا لە هەڵەبجە و وەسبێنەش لە شارۆچکەی بیارە ئەم کاری سەرشقان بواری هونەری بواری میوزیکە لە سەرشقان بەردەوام دەبێت. ئەمە بەسمان لە چالاکی ئەمڕۆ ئەوە بوو کە چیتر ئەو کارە دووبارانی کە پێشتر ئەمان بردە هۆڵەکانەوە ئەم جاریان بە شێوازێکی جیاواز بکەین و هونەر پێشکەشی ئەو خەڵکە بکەین بەبێت جیاوازی و کەمێک ئەو خەڵکە لە جەنجاڵی ژیان دوورخینەوە گوێمان لێ بگرن و هۆیەکی تر لە هۆیەکان کە ئەوە بوو تا ئێستا ئەم چالاکیانە لێرەیە نەکراوە دوێنێ لە ناحیەی خوڕماڵ کردمان و ئەمڕۆ لێرە کردمان و سبەینی ئینشەڵا لە بیارە دەیکەین تا ڕادەیەکی زۆر خەڵک بەدڵیانە ئەم چالاکیانە چونکە تا ئێستا نەکراوە لە شارەکەمدا.